دڵخۆشیم فەقەت یەستەن یەک وەچاوەی لە دەرەم وەکو شەگوشەی شارە نوسامە ڕادوسەت دەرەم شەوە شەو شروع کەمە مرور خاتراتت تەمام شێرەی لەم فەدای ئەو خاڵە گوشەی چاوە قەسەم وەچاوەی لە مەسەت وەخاڵ ئەسمەت وەبان دەسەم وەرە چەوەرچی هەسیدە دەسەت هەواڵ نەمە دەسەم لەی لەگەم سەبووری کە ئاخری چی من وەی شارە قەڵبەگەم بەسە نەگیر تەمام بوودنی شەوارە چاوەی لێکیشەم قەسەم وەچاوەی لە مەسەت وەخاڵ ئەسمەت وەبان دەسەم وەرە چەوەرچی هەسیدە دەسەت هەواڵ نەمە دەسەم لەی لەگەم سەبووری کە ئاخری چی من وەی شارە قەڵبەگەم بەسە نەگیر تەمام بوودنی شەوارە Follow you.